صلاة لي بالأمريكا وأزور طلبة وكس يا رملي دكان أوشتان لي معقد ونازان كان جيني بهاي كردي يبيش بيني كرا يشتاكي ليك نيزيك دبنو كان جيني الزور ليك دور دبنو أما شاك إيشا كزور أصلا تدو سهمي أو هذا كيس أو سهمي خواري دبيني ها سهمك قد كترة وقلا لو سهمي يعني أو سركان يعني أو ليك دور ها إيرا وإيرا دور ترى وك ليرا وليرا لو أتو بو سهمي هموش تكيد طاني كنترول بكي كو اتو او سهمه قلت كي بك او يعني كما ها مسافه كي بيني ان كما ويا يعني مسافه كي بيني ان كما فزير درين زور مسافه كي بيني ان زورا باشا او ذاتا جماري بارجا كم بي بون منا كي سي ال مان هيا كي سي ال او موجبيك او سالبيك بس ام جي اس او 4 مان هيا او ان دو موجبه او دو سالبه يعني سا دو سالب او هابا كان جو هالي راحتين نكبه او اوش دو موجبه ها استا جماري بارجي وي جتسكي لتاوي ها يوي يكت سن جماري بارجا كم بي يعني هز يكتر راشا هر بخوش ك جماري بارجا كم بي هز يكتر راشا نيوان سيك كي كوس يلا كي كم دكا و هر وقت سن خستيان خستي كم بي تن ك خستي كم بي بهاي كرديو بيج بيني كراو ليك نزيك دبنوا ليه لو بسعر كيناتي ودري بهاي كرديو بيج بيني كراو بلاي بس نيكالا جاي نزيك ترينه يعني ایچهان یا کرده ای پیش بینه کراوه که او ها زور زور لگ نیزی دبن ای اتو اشتا چی حال بجه بون نگه جماره بی گود با جماره برگه کم بی هلا همی هم کم تر بی مثلا اگر کیسی ایل و ام جی اس و فور دابا آمده مانگو کیسی ایل راستا یعن هر بخوش جماره برگه یعنی هزی یک تراشا این آیا نکانش که چن جماره برگه کم تر بی هزی یک تراشا آیا نکانش کم تر بس او جماره برگه کانی هم زور تر دو موزب و دو سالبن هزی یک تراشا آیا نکانش یعنی گوره تر دبی بس خستي كان خستي كم ترينا كيل بجيرة ها ليرة لو أول عام راستا لو برسياري با هندك تاي كين بي بين هم برسياري كي لو برسياري لو أول راستا سونكا ها ليرة برسياري كتيا دري بهاي كردي بيش بني كراي بلاي بستني كاملة ماني بلاي بستني كاملة مجلاوان نزيك ترينا دبي تو جلاوان بجيرة كخستي كيل هميا كم ترى أو بوينت او بوينت او او يك مولاني بس همو كي سي ال دا همو كي سي ال دا تش كمان لو اينيه يعني جماري بارجي ليرا جرينيت كش جماري باركي كي سي ال هر موجب يك موجب يك سالب او يعني او يك لاي دا كاتو خست يك سان خست يك جوست او يعني لهم يان دو تر لو خستي وي لهم يان جورا تر او بوينت يك بس اي وي خستي او بوينت او او يك لهم يان كم تر سان كم تر بي خست يك ها مسافه كي نيوان يان زعما تمشى رسمي كم نوا عصانم كدي لبوتان زور زور بوي سكان ها استا تو تسن مسافه نیوان یا کم تربیه یعنی خستی که کم تسن مسافه که نیوان کم تربیه ها کرده یکو پیش بینی کرا وکل یک نیزیک ترن وشه کرده ی وشه پیش بینی کرا تو مسافه که بین کمل یعنی خستی کمل نیوان یعنی جماره بارگه که گیت که هیز یک تراشان کم بز اگه جماره بارگه گوره بی بون نوکو ام جی اس او فوری که دو موجب و دو سالبه که اوش معنی ایتیه معنی هیز یک تراشان نیوان اس او فور و ام جی زوره یان خستیان زور بی خستی که زور که بهای کرده ای پیش بینی کرده ولی دور دکانه یعنی ایشکا و هایم باشه لو اوه است اگه بیگود به بهای کرده ای پیش بینی کرده پلیس نیکام لنجی آوانه دور ترینه نگ نزیک ترین دور ترینه او وقتی او راز دبی لوت که تن خستی زور بی هست او خستی اگه خستی زور کردی حالا لیگ لوشتنه زور که خستی زور که پیش بینی کرده او کرده یک لیگ دور دکانه باشه يعني ما بس ما وين جوا هاتي أنا كان أو رسمي لا راس بس إي كي سي إل أو أو لا يتب إي إم جي إس أو فور نخير نخير لو هردوش يعني دي بس مثلا تو أجا أو أنا هم بكرد بقى إم جي إس أو فور بقى هم يبكين إم جي إس أو فور أو أنا هم بك إم جي إس أو فور بس يعرف كي دوباره حل كوا إم جي إس أو فور هم يبك إم جي إس أو فور باشا دري بهاي كرده يو بيش بني كراي بلاي بس ني كامل جيروان نزيك تو كدري تشان يعني نزيك ترينه ايستا او كرده او كرده دورن ها دورن ولا هيك لا تعوي ايره نزيك ها او كرده او كرده لك نزيك مسافه كان يعني كما سهم كان يعني كي دري صال ده بجير مش تك بارجي كم بي اي همو يعني بارجي يعني وش يك ام جي اس او 4 ولو رو هيز يك تراشا انا كان يعني لبو هتر والله مش وش يك لو او دوي لا ده بيدري خاستي كتاثير دكات سان خاستي كم تري خاستي الله بجيرم يعني هل ليرة هلا وراز دبي زعما عرخ كم تني خاستيك راز دبي ليرة تأسيناك أتسأل أوكي يعني ما بس ما يوهاتي أنا كان بس أو لا عادي ام جي اس او فور بي أو لا عادي كي سي ال نا هردو لا عادي هردو لا بس طب أنا وعكاين كيش حل لك أنت تدري من فيدا كان أنت ليرة بي تمشى أجا ليرة بس بيقعد بقى دور ترينا دور ترين
دەێ بەهای کردەی پێشبینیکرا دوورترین بی یعنی ئەمە چیان ڕسمیان دەبژێ ئەو دوو ئەو ئەو ڕسمەیە لای ڕاست لۆچکە ئەلێرە دوورن لە یەکە کردەیەکە ئەوکە مەسافەکی زۆر لە بینیە بەس ئەلێرە کردەی و پێشبینەکە مەسافەکە کەمە لە بینیە کەواتە ئەوەمان نا ئەوەمان دەبێت دەرێ چانیان دوورترینە دەرێ ئا بە چ شت دوور دەبی ئەگە ژمارەی بارگەیان گەورەبی کە دەکات مانای یعنی هێز یەک تڕاشانی ئایانەکان گەورێ هێدری ژمارەی بارگەکان یعنی ئە و بی و سی و دی هەر کەی سی ئێڵ ئەوە چی یەکە یعنی ئەوە شتەکە یەکلایی ناکاتەوە لەو پرسیارەی بەس دەرێ ڕاوە جیهانیان خەستیەکەی ئەها زۆر بی بەهای پێشبینیکرا و کردەی زۆر ئەو وەختی ئەگە بەس وشەی نزیکترینەکەی بکرد با دوورترین ئەوە ڕاست دەبوو جەماعەت ئاگا لێ ئەوە ڕاست دەبوو ئەی ڕاست دەبوو باشە بەس ئەگە بێ هەردووچیان تێکەڵکە ئەو وەختی کێشەکە دروست دەبیتن یعنی بۆ نمونە ئەو ناتانی خەستی و مادەکان تێکەڵکا پێکەوە بەس چ دەکا مەسەن دەنووسیتن ئێم جی ئێس ئۆ فۆر لە وەڵامەکی لە وەڵامەش دەنووسی کەی سی ئێڵ لە وەڵامش دەنووسیتن وەکو یەکن لە وەڵامش دەنووسی دیاری ناکرێت ئەو ها بگۆت باە ئێستا پرسیارەکە ئەو هەیە دەرێ بەهای کردەی و پێشبینیکراوی پلەیبەستنی کام لەم جیراوانە نزیکترینە باشە لە یەکەم ئێم جی ئێس ئۆ فۆریدایە طبعا لێرە دەبایە زۆر برێ بە هەمان خەستیش هەتا خەستیەکە سابت بی بە هەمان خەستی بە هەمان خەستی یعنی خەستیەکە نەگۆڕە باشە ئەو زات دی دەرێ یعنی ئێستا مادەکان فەرقیان هەیە لە یەکە چان دەرێ ئەم جی ئێس ئۆ فۆر لە یەکە چان کەی سی ئێڵ دەرێ چ دەرێ نزیکترین شاتو نزیکترینەکە چاڵ دەبژێری ئەو کردەی و پێشبینیکراوە لای ڕسمەکە لای ڕاستەکەی لێک نزیکنا مەسافەکە مە لە بینیە ئەوەی دەرێ لای چەپ کردەی و پێشبینیکراوەکە زۆر لێک دوورن چکە ها شتەکان زۆرە ژمارەی بارگە زۆرە هێز یەک تڕاتشان زۆرە خەستی زۆرەوە دوور دەکەونەوە ئەومان ناوێ ئەو دەرێ چاهای نزیکترینە کە گۆتی نزیکترینە دەی دەرێ ئۆ ئەم جی ئێس ئۆ فۆرمایە کەی سی ئێڵمان هەیە دەری ژمارەی بارگە دەری ئۆ وەڵاوە ژمارەی بارگەی دوو پلەس دوو ماینەسە بەس ئیوەی پلەس لەگە ماینەسە پلەسەک و ماینەسەکە دەری ئەوە گەورەترە ژمارەی بارگەی ئیوەی گەورەترە کە گەورەتر بوو لێک دوور دەکەونەوە چکە گەورە ژمارەی بارگە گەورە بیتن لێک دوور دەکەویەوە ئەو دەری چیان نزیکترینە دەبی ژمارەی بارگە چاڵ بژێریکە کەم ئیوەی کەمە کەی سی ئێڵ ڕاست دەبی لەو حاڵەتەی ئەوە غەڵەت دەبیتن چکە ئەوە بارگەکانی گەورەیە ژمارەی بارگەشت گەورە بیتن ئەتوو ئەو ڕسمە دەردەچین یعنی کردەی و پێشبینیکراوەکەت لێک دوور دەکەونەوە باشە بەس ئەگە هەمان پرسیار چی بگۆت باە چمان لێ بگۆڕی بە ئێستا یعنی هەر ئێم جی ئێس ئۆ فۆر و کەی سی ئێڵەکەی دادەنێین بەس بگۆت باە چ دوورترینە دوورترین یعنی ئێستا پرسیارەکە وهە بەهای کردەی و پێشبینیکراوی پلەیبەستنی کام لەم ژیراوە بە هەمان خەستی دوورترینە یعنی ئێستا ئەوەی هەڵ ئەو ڕسمە ڕاستە ئەو ڕسمە ڕاستە لۆ چکە کردەی و پێشبینیکراوەکە زۆر لێک دوورکەتینەوە لێرە پێشبینیکرا و کردەیەکە نێزیکن لە یەک لۆ ئێوەمان ناوێ کەواتە بە چ کردەی و پێشبینیکرا و زۆر لێک دوورکەتینەوە ئەگە ژمارەی بارگەکەت گەورەتر بێ ئیوەی گەورەترە لە چاو کەی سی ئێڵ کەی سی ئێڵەکە لە چاو ئێم جی ئێس ئۆ فۆری ژمارەی بارکانی کەمە نیوەی ویە لێیە کە بڵێ بەهای کردەی پێشبینیکرا و پلەیبەستنی کامە ژیراوە بە هەمان خەستی دوورترینە یعنی زۆر لێک دوورکەتینەوە کردەیەکە و پێشبینیکراوە دوورکەتینەوە ئەوەی هەڵبژێرە کە بارگەکەی زۆر گەورەیە گەورەترە ئەوە بارگەی گەورەترە کە بارگەش بەخۆی بارگە و هێزی ڕاشانی ئایانەکان چی بارگەت گەورەتر بی هێزی ڕاشانەکەش ئایانەکانش گەورەتر دەبی باشە چکە لۆ خەستیەکەمان ئیهتمام پێدا لێرە چکە لە پرسیارەکەی ئەو وەختی بەخۆی دەرێ بە هەمان خەستی تێگەیشتی هەر ئەو ڕسمە بەسە لە بۆ ئەوەی شتەکان پێرەوزاکە یعنی سێ شتە تاثیر دەکات سەرەوەی بەهای کردەی و پێشبینیکراو لێک نزیک بن یان لێک دوور چ و چیە ژمارەی بارگە هێزێک تڕاشانی ئایۆنەکان کە ئەویش هەلە ژمارەی بارگەکەی دێ یعنی ژمارەی بارگە گەورە بی هێزێک تڕاشانیش گەورە دەبی ژمارەی